سڵاوتان لێبێ بەڕێزان بەبۆنەی هاتنی مانگی ڕەمەزانەوە پیرۆزبایی ئاراستەی موسڵمانانی هەرێمی کوردستان دەکەین هیوادارین ئەم مانگە مانگی سەقامگیری و خێر بێ بۆ هەرێمی کوردستان بەڕێزان ئەمڕۆ باس لەم مانگە دەکەین و بەتایبەتی باس لە ئامادەکاریەکانی ئەم مانگە دەکەین لە ڕووی نرخی شتومەکەکان لە ڕووی ئەمنیەوە هەروەها لە ڕووی ئەو ڕێنمایانەی کە دەرچوون لەلایەن لایەنە پەیوەندیدارەکانەوە لە هەرێمی کوردستان و جێبەجێکردنی یاخود پەیڕەوکردنی ئەو ڕێنمایانە لەلایەن هاوڵاتیان و لایەنە پەیوەندیدارەکانەوە ئەگەر بگەڕێنەوە بۆ چەند ڕۆژێک پێش ئێستا یاخود هەفتەی ڕابردوو ژووری بازرگانی هەروەها پیشەسازی سلێمانی و ژمارەیەک لە بازرگانانی شاری سلێمانی کۆبنەوەیەکیان بۆ جێگیرکردنی نرخی شتومەک لە مانگی ڕەمەزاندا ئەنجامدا بازرگانانی سلێمانیش داوای دابینکردنی گەنجینەی پێویست دەکەن بۆ ئەوەی بەپێی پێویست شتومەکی تێدا هەڵبگیرێت، هەروەها سەرۆکی ژووری بازرگانی و پیشەسازی سلێمانیش ڕایدەگەیەنێت بەهۆی نەبوونی گەنجینەوە ڕەوشی بازرگانی لە سلێمانی لە دابەزیندایە، ئەمە هەفتەی پێشوو بەڕێزان کە تا ئەمڕۆش و وەکو هەموو ساڵێک هاوڵاتیان گلەیی لەوە دەکەن کە نرخی شتومەکەکان بەرز بوونەتەوە لە چاو ڕۆژانی ئاساییدا واتە تەنها لەگەڵ هاتنی مانگی ڕەمەزاندا. هەر دەربارەی ئەم پرسە دەربارەی کۆنترۆڵکردنی دۆخی بازاڕ و بەدواداچوونی لیژنە پەیوەندیدارەکانی قایمقامیەت لە شاری سلێمانی، ئاوات محەمەد قایمقامی قەزای مەرکەزی سلێمانی بە وەکالەت ڕایدەگەیەنێت کە سێ لیژنەی تایبەتیان پێکهێناوە و ئەوە دەڵێت کە سەرپێچیکاران ڕووبەڕووی سزای یاسایی دەکەنەوە، ئێوە دەتوانن لەسەر ئەم پرسە قسە بکەن، هەروەها لەگەڵ ئەوەشدا ئەو ڕێنمایانەی تر کە دەرچوون سەبارەت بە داخستنی چێشتخانەکان لە ڕۆژدا، هەروەها داخستنی ئەو شوێنانەی کە مادە ئەلکهولەکان دەفرۆشن، هەروەها سەبارەت بە ڕەوشی ئەمنی لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان ئەگەر تایبەت بێ یاخود قسە لەسەر یەکێک لەو هەنگاوانە بکەین لە شاری سلێمانیدا بە مەبەستی پاراستنی ئارامی بازار و هاوڵاتیان لە ڕۆژان و شەوانی مانگی ڕەمەزانی پیرۆزدا بەڕێوەبەرایەتی پۆلیسی سلێمانی بە هاوکاری پۆلیسی نەهێشتنی تاوان و سریەی ئینزیبات و ئاسایشی سلێمانی لە ڕێگەی دانانی بەرنامە و پلانێکی هەمەلایەنە سەلامەتی هاوڵاتیان دابین دەکەن هەروەها گەر وەکو ڕاگەندراوێکی ئەوان بێ باس لەوە بکەین کە نەقیب سەرکەوت ئەحمەد داوای کردووە لە هاوڵاتیان لە ڕێگەی ژمارەکانی هێزە ئەمنیەکان 100 101 104 105 106 لە هەر ڕووداو و پێشهاتێک ئاگاداریان بکەنەوە ئەمە تایبەتە بەو بورن ئەو ڕێنمانەی کە لە مانگی ڕەمەزاندا دەرچوون بەڕێزان ئێوە دەتوان لەسەر ڕێنمایەکان قسە بکەن تا چەند لە ئاست پێویستی بازار و هاوڵاتیانە بن هەروەها بە تایبەتی لەسەر جێبەجێکردنی یاخود پەیڕۆکردنی ڕێنمایەکان لەلایەن هاوڵاتیان و لایەنە پەیوەندیدارەکانەوە بڵێ یەکەم پەیوەندیمان لیزا لە سلێمانی سڵاو لێ بێ لیزا خان فەرموو. سڵاو کاکە شوان گیان. زۆر سپاس لیزا خان فەرموو. پیرۆزبای مانگی ڕەمەزان لە تۆ و تەواوی هاوکارانت و تەواوی موسڵمانانی جیهانەکەم ئەخوازم ان شاءاللە مانگی پڕ خێر و بەڕەکەت بێ بۆ هەموو لایەک. بەڵێ. لەسەر تەوەری بەرنامەکەتان کاک شوان ئەوە ئێمەی هاوڵاتیان خۆمانین کە بەس لە مانگی ڕەمەزانا بیرمان نەکەوێتەوە کە پێداویستیەکانمان دابین کەین ئەگەر نا فردەیەک برنجی پێنج کیلۆیی کە لە تەلفزیۆنەکان ڕیکلامی بۆکە پێشتر بە 9000 بوو دوێنێ ئێمە کڕیمانە بە 13000 ئەڵین بۆ گران بووە ئەڵێ ڕەمەزانە خەڵک زیاتر پێویستی بەو شتانەیە یانی بۆچی لە 9000 ببێ بە 13000 دەزگاکانی پەیوەندیدار ئەڵێن کە ڕەقابەیان داناوە و چاودێری ئەکەن و ژمارە مۆبایل بڵاو کەنەوە کە بەم ژمارە تەلەفۆنە ئێوە توانن بۆ هەر سەرپێچیەک ئاگادارمان کەنەوە ئەی باشە کاتێک کە پەیوەندیان بۆ کرێ بۆچی وەڵام نایەنەوە بۆ کە منی هاوڵاتی ئەمەوێ ئەوان ئاگادار کەمەوە لە سەرپێچیەکان کە کراوە بەرامبەر بە هاوڵاتیان و لە بەرزکردنەوەی نرخی کاڵا و شتومەکەکان بۆچی لیزا خان جوابمان نایەن. پەیوەندیتان کردووە وڵامیان نەبووە؟ بەڵێ بەڵێ نەک هەر ئێستا بۆ ئەمەش یەک شتی کە کاک شوان ماوەیەک پێش ئێستاش تەلەفۆنم کرد لە بڵێین لە خواردنگەیەک لە دەرەوە بووین بازاڕ نانمان خوارد باوەڕکە مەجموعەیە شتی زۆر پیسی تیا بوو کە ئەسڵەن بۆ خواردن ناشیا تەلەفۆنم کرد بۆ دەزگای چاودێری ئەوانیش هەر جوابیان نەیامەوە بەڕاستی هەشت جار ئەو ڕۆژە تەلەفۆنم بۆ کردن لە بڕی زۆر زۆر شتەکان ئەوەی کە بینیم زۆر پیس بوو یەکسەر مناڵەکەمانی تووشی نەخۆشی کرد بەڕاستی زۆر زۆر تەلەفۆنم کرد بەڵام جوابیان ناینەوە چۆن ئەمڕۆ تەلەفۆنمان کردەوە و دوێنێش تەلەفۆنمان کردووە بە هیچ شێوەیەک جوابی ئەو تەلەفۆناتانە نایەنەوە کە بۆیان ئەڕوات بۆی کە هاوڵاتیان سکاڵای خۆیان بگەیەنن لە بەرزبوونەوەی نرخی کاڵاکان. و ئەخوازم کە حکومەت خۆیان چاودێری بکەن بزانن ئاخۆ ئەوەی کە ئەوان هەیانە میللەت نیەتی ئەوەتا ئێمە ڕەنگە چەند کەسانێکی فەقیرۆژارە بێ زۆر محتاجی باشە کەمێک پارە بێت بەڵێ بەڵام ئەوان بە لیزا شێوەیەکی خان زۆر زۆر شتیان زۆر بەلێ. سپاس دەکەین سپاس بۆ پەیوەندیەکەت ئاڵێ خان لە سلێمانی باش کاک شوان. زۆر سپاس ئاڵێ خان. سەرەتا ئەمەوێت پیرۆزبایی مانگی ڕەمەزانی پیرۆز لە سەرجەم موسڵمانانی جیهان بکەم. بە نیسبەت تەوەری ئەمڕۆشتانەوە ڕاستەکەی نرخی ئەو خواردن و یاخود ئەو شتانەی کە بۆ مانگی ڕەمەزانی پیرۆز پێویستە سەرەکی نرخەکان زۆر زیادی کردووە لە چاو ڕۆژانی پێشووترا ئەوەش بەڕەئی من کەوتۆتەوە سەر ویژدانی ئەو دوکاندارانە خۆیان ئایا تا چ ڕادەیەک ئەتوانن ویژدانی خۆیان قبوڵ بکەن کە ئەو خواردنانە یاخود هەرچ پێویستیەکی ڕۆژانە کە ئینسان بیەوێت لەو مانگە پیرۆزەیە زیای نەکەن و چاودێری کردنەکەش بەخوا چاودێری کردنێکی وەها نییە کە تۆ دڵێ پێی خۆش بێ بڵێی وا ئەو دوکانانەی کە ئەو شتانە بە گرانتر ئەفرۆشن چاودێریان بکرێن چونکە سەرەکی هیچ شتێک لە وڵاتی ئێمەیا چاودێری کردنێکی وەهای نییە کە تۆ دڵخۆشکەر ئاڵای بێت. خان هیوادارم لە جەنابیشت و ئەوانەی کە پەیوەندی دەکەن پێشنیازمان هەبێ بۆ چاودێریکردنەکە کە چۆن بێ ئێمە ئەمڕۆ یەکەم ڕۆژی ئەم مانگە پیرۆزەیە چی بکرێت بۆ ئەو چاودێری کە باسی دەکەن ئەگەر گلەیی و گازنتەتان هەیە لەو لەو چاودێریە چۆن بکرێت چاودێرەکە کە دەڵێی لە ئاستی پێویستدانیە دەبێت چۆن بێ کەواتە؟ چاودێریەکە پێویستە چاودێریەکی باش بێت بە بەناو بازاڕەکانا بگەڕێن دوای ئەوە ڕەقەمی وەکو پەیوەندیەکی پێش منیش ئاماژەی پێکرد وتی با ڕەقەم پەیوەندیەک دابنێن بۆ ئەوەی کە هەچ کەسێک کە شتێکی لەو بابەتەی بینی پەیوەندیان پێوە بکا بەڵام کە سێرەکەی هیچ شتێک لەم وڵاتی ئێمەیا بەو شێوەیە نیە کە ئێمە پێشبینی بۆ ئەکەین هیوادارم مانگێکی پڕ خێر و بەرەکەت بێ بۆ هەموو مسوڵمانانی جیهان بەڵێ کاتێکی سپاس خۆش زۆر زۆر سپاس بۆ سپاس. ئاڵێ خان لە سلێمانی دەشتی لە خەبات. دەشتی لە خەبات. باشی بەڕێز. زۆر سپاس کاک دەشتی. سەرەتا دەستخۆشی تەوەرەکەی تەوەرەکەی ئەمڕۆ لێ دەکەم بەڕاستی زۆر سپاس دەکەم. ئێوە لە سەرەتای دانانی ئەم بەرنامەیە زۆر تەوەرتان خستووتە ڕوو بەڵام حەزم دەکرد یەعنی ئەو چارەسەرانەی کە کرا مەسەلەن ئەو تەوەرانەی کە خستیتانە ڕوو بزان ئایا تا چەند لەلایەن لایەنی پەیوەندیدار بەدواداچوونی بۆ دەکرێت پێویستە یانی بەرنامەیەکیش هەبێت بۆ ئەوەی هاوڵاتیان دڵنیا بن لەوەی کە ئایا تا چەند ئەو تەوەرانەی بۆ دەیخەنە بەردەم لایەنە پەیوەندارەکان بەدواداچوونی بۆ دەکرێت یان یانی هەڵ خەڵک لە خۆڕا قسە نەکات چونکە برێ و نەرێی بەڵێ کاک ئێستا لە دەشتی کوردستان وای لە لێهاتووە ئێمە دوا کە قسە تەوەری ئەم دەکەین بەرنامەیە هاوڵاتیەک بە هەمان شێوە قسەی لەسەر ئەمە کرد کە چی کراوە بۆ چارەسەرکردنی ئەو تەوەرانەی کە باس دەکرێن؟ ئەم هەندێک لە تەوەرەکان لایەنی پەیوەندیدار بەدواداچوونی بۆ کردووە، ئێمە خۆمان پەیوەندیمان کردووە بە لایەنی پەیوەندیدار، هەندێک جار خۆیان قسەیان کردووە لە بەرنامەکە، بەڵام هەندێک جار ئەو تەوەرانە هەڵبژێردراون، ئەو بابەتانەی کە ڕای هاوڵاتی بگەندرێ لەسەری، واتە ڕای هاوڵاتی تەنها ڕاوەرگرتنی ئەو ئەو کەسە لەسەر ئەوەی کە ئەم پرسە پرسێکی گەرمی ئێستایە، بۆ نمونە ئەگەر قسەک بکەین لەسەر شۆڕشی سووریا ئێمە تەنها ئەوەمان کردووە تا پێوەر بۆ ئەم بەرنامەیە تەنها کە ئەوەیە مەبەست لەوە لە بەرنامەکە یاخود هەڵبژاردنی ئەو تەوەرە ڕای ئێوە چییە لەسەر ئەو تەوەرە گرنگی ڕای ئێوە لە شەقامی سیاسی کورد بە تایبەتی کە پەیوەندی بە نەتەوەی کوردەوە هەیە و ئەو تەوەرانی کە تایبەت بوون بە کێشەکانی نێوان هەولێر و بەغدا تەوەرەکانی تریش تەنها مەبەست ئەوە بوو گەیاندنی ڕا و تێبینی ئێوە بۆ ئەوەی هاوڵاتی قسەی خۆیی هەبێت لەسەر کێشەکان بە تایبەتی کێشە سیاسیەکان ئەگەر زۆرینەی تەوەرەکانمان سیاسی بووبێتن. بەڕێز سەبارەت بەو تەوەرەی کە سەبارەت بە ڕەمەزانی پیرۆز داتان ناوە تەوەرەکە زۆر جوانە کە لە بیدایەتیش ئاماژەم پێدا بەڵام پێم وا نییە یعنی حکومەت بتوانی بەو شێوەیە سزای ئەو سەرپێچیکارانە بدات چونکە لەوانەیە ئەگەر مەتعەمێک سەرپێچیەک بکاتن بۆ ماوەی هەفتەیەک مەتعەمەکە دادەخن و تەواو ئەگەر حکومەت ڕاست دەکاتن و پلانی هەیە و بەرنامەی هەیە با بۆ ماوەی ساڵێک زیاتر لە دوو ساڵ ئەو مەتعەمە دابخا یاخود شوێنێک سەرپێچی دەکات لە فرۆشتنی شتومەکەکانی با بۆ ماوەیەکی زۆر دوور و درێژ سزای بدا بۆ ئەوەی ببتە پەند و عیبرەت بۆ ئەو کەسانەی کە دەیانەوێت سزا کە دەیانەوێت هاوڵاتیان بە تایبەتی لە مانگی ڕەمەزاندا بقۆزنەوە بۆ ئەوەی هەم هاوڵاتیان دڵنیا بن لەوەی کەوا فێلیان لێ ناکرێتن و خەڵکەکەش زیاتر سیقەی بە حکومەت بێت. بەڵێ سپاس بۆ کاک دەشتی لە خەبات ئاراس لە چەمچەماڵ فەرموو کاک ئاراس. ئەم کاتەو باش کاک شوان گیان. زۆر سپاس کاک ئاراس. سەرەتا دەستخۆشی ئەو بەرنامەی لێکەم و پیرۆزبایی ڕەمەزانی پیرۆز لە هەموو بسڵمانانی جیهان بەگشتی و بسڵمانانی کوردستان بە تایبەتی دەکەم. بەڵێ. بە تەوەرەکەشەوە بەڕاستی تەوەرێکی جوانە دەستخۆشی لێکەم و زۆر سپاس دەکەم کاک ئاراس. کاک شوان گیان بە نسبەتی تەوەرەکەی جەنابتەوە بەڕاستی من ئەڵێم ئەو چاودێری کردنی بازاڕ ئەوە بەو شێوەیە بە بە نسبەت یانی بە ڕەئی منەوە وا ناکرێ ئەکرێت دوکاندارێکی داماو ئەگەر بازرگانەکان ئەیهێنن بە گران ئەیفرۆشنەوە بە دوکاندارەکان دوکاندار هەر ئەو سعرە ئەخاتە سەری هەر ئەو زیایی کە قازانجە ئەخاتە سەری کە ڕۆژانی کە ئەیکاتە سەری بەڵام بازرگانەکان کە ئەیهێنن ئەو ئەو چاودێری کردنی بازاڕە با بچن بەلای بازرگانەکانەوە لە مانگی ڕەمەزان ئەو شتانە. گران نەفرۆشن بە دوکاندارەکان ئەو کاتە دوکاندارەکانیش مەجبورن بە سعرێکی مناسب بیفرۆشنەوە بە هاوڵاتیان و زۆر سپاس. زۆر سپاس بۆ پەیوەندەکەت لەسەر تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک ژێنەر عومەر دەڵێت داواکارم لە فرۆشیاران ویژدانیان هەبێت و نرخەکان گران نەکەن هاژە هێمن دەڵێت ڕەمەزان دەبوایە بودجەی تایبەتی بۆ دابین بکرایە ئەوەندە شت گرانە ڕێبەر نپاخشی دەڵێت هەموو ساڵێک حکوومەت دەڵێت ئێمە پلانێکی جدی مان داڕشتووە بۆ کۆنتڕۆڵکردنی بازاڕ کەچی وا دەرناکەوێت، سەرکار عەلی دەڵێت، بەخوا دوو ڕۆژ پێش ڕەمەزان کارەبا عەیبی نەبوو بەڵام لە دوێنێوە کارەبا زۆر خراپ بووە لە دوێنێوە دە سەعات کارەبا نەبووە ئەمە لە هەولێرەوە تێبینەکەی ناردووە سەرکار عەلی. بەڵێ ئیسماعیل لە شەقڵاوە فەرموو کاک ئیسماعیل. کاک ئیسماعیل لە شەقڵاوە. کاک شوان هێوارە باش. زۆر سپاس ئێوارەت باش کاک ئیسماعیل فەرموو. دەست خۆشی بەرنامەکەت پێکەم. زۆر زۆر سپاس دەکەم. زۆر سپاس زۆر مەمنون. کاکە چومە شێرکە لە بازاڕیم بەڵێ. چمە بە لە بازاڕم ئەوە کڕیا برنجم کڕیوە برنج چلێ فەردەی برنجی کڕیتم بە 50 هەزاری سێ هەفتە پێش ئێستا شەیەکە کڕیتم ئەرێتم بە 65 هەزاری 10 هەزار دیاری فەرقم لەگەڵ دارا ئەرم با بەدەوە ئەرێ بازاڕە کاکە ئەگەر کڕی بکڕە ئەگەر ناکڕی کەیفی خۆی کرد. بەڵێ. زۆر سپاس و خوا. زۆر سپاس بۆ کاک ئیسماعیل لە شەقڵاوە بڵێ فریاد لە هەولێر. سڵاو لێ بێ فەرموو بەڵێ. دەست خۆشی بەرنامەتان لێ دەکەم. زۆر سپاس کاک فریاد. پیرۆز بێ مانگی ڕەمەزانی لە تۆ و لە برادەرانتان لە هەموو موسڵمانانی جیهان. زۆر زۆر سپاس سپاس بە ناوی هەموویانەوە کاک فریاد. بەنسبەت سعری بازاڕ و شتی وا ڕاستە هەندە کەس ئەشیای گران کردیە بەس یانی کابرایش نەک بێزەمیش بی بەڵام ئەمن ئەوڕۆ بەخۆم لە سوپەر مارکێتی کارفور بووم کارفور لە هەولێر باوەڕ بکە برنج فەردەی برنجی پێنج کیلۆیی بە 8500م کڕی ئێستا ئەو خوشکەی تازە گۆتی بە 13 هەزاریە برنجی مەحمود پێنج کیلۆیی بە 8500م کڕی من یانی دەستخۆشیان لێ دەکەم خوا خێریان بنوسی ئیشیش چاک دەکەن ئەوان هەندە کەس هەیە ئیشی باش دەکا هەندە چ هەیە تاک تاک دەبینی ئیشی خراپ دەکا نابی هەموو پێکەوە ڕەبت بکرێن. بەڵێ سپاس بۆ کاک فریاد لە هەولێر باوکی کاروان لە کەلار فەرموو باوکی کاروان. ئەم کاتەو باش. زۆر سپاس باوکی کاروان. وەڵاهی من دەربارەی پێشمەرگە ئەمەوێ قسە بکەم. فەرموو. دەستخۆشی بەرنامە جوانەکەتان لێ ئەکەم و. زۆر زۆر سپاست دەکەین. داواکارم لە مامۆستای ئاینی بەڕێزی ئەم کوردستانە ئەگەر بتوانن لە ڕۆژی هەینیە داوای سەرفترە و زەکات بۆ پێشمەرگەکانی لیوای سێی گەرمیان بکەن لەبەرئەوەی تاکو ئێستا حکومەت ناتوانێت مووچەیەکیان بۆ دابین بکات وەکو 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 هاوڵاتیەکی ئاسایی پێی بژین. باشە پێشمەرگەیەکی گەرمیان و پۆلیسێک و ئاسایشێک چ جیاوازیەکی هەیە کە حکومەت مانگی ملیۆنێ مووچە بەوان ئەدات و باشترین امتیازات کە پێشمەرگەکانی گەرمیان لەبەر ئەو خۆرا سوتاون و هیچیان بۆ ناکرێت ئایا سەرۆکی هەرێم و ئەنجومەنی وەزیران و بەڕێز وەزیری پێشمەرگە خۆیان پێشمەرگە نەبوون؟ نازانم وەزعی پێشمەرگایەتی چۆنە و چی بووە. داوا ئەکەم مادام ئەوان هیچیان بۆ ناکرێ با خەڵک هەڵسێت بە سەرفترە و زەکات بۆ ئەو پێشمەرگە داماوانە. بەڵێ سپاس بۆ باوکی کاروان لە کەلار. لەسەر فەیسبووک کامەران سەلیم دەڵێت تاجرەکانی کوردستان دەسەڵاتدارن هەروەها ڕانۆ مەدری دەڵێت هیوادارین حکوومەت نرخی شتومەکەکان بەرز نەکاتەوە. سەلمان عوسمان دەڵێت ڕەمەزان مانگی بەرەکەت و ڕەحمەتە، مانگی لێبوردەییە، مانگی ئارامی دڵەکانە، بەخێر بێت لە هەموو لایەک و دەڵێت هیوادارم هەریەکەی لای خۆمان احترامی ئەم مانگە بگرین و شەرم بە ئاشکرا خواردن و خواردنەوە نەخورێتەوە لای ئەوانەی کە بەڕۆژوو نابن بەتایبەت لە شارە گەورەکان. کەیوان ئاغا دەڵێت هەر کەسێ نرخی کاڵاکان لەم ڕەمەزانە بەرز بکاتەوە حەقی دەستگیرکردنی هەیە و لێپرسینەوەی لێ بکرێت. بەڵێ کاک عەلی لە سلێمانی فەرموو کاک عەلی. کاک عەلی لە کاک سلێمانی. شوان گیان ئەم کاتەو باش و دەستخۆشی لە هەموو لە هەموو تاوەر و بەرنامەکەتان ئەکەم. زۆر زۆر سپاس کاک عەلی گیان. کاک شوان گیان بە ئوسولی من بە نسبەت بازاڕەوە بازاڕ هەموو گەردوە بۆ حکومەتەکە ئێمە حکومەتێکمان هەیە ئەسڵەن باوەڕی هەر بە ئیسلامیەت نیە ڕێزم هەیە بۆ قسمێکی بەدەم باوەڕ کە هەر باوەڕی بە ئیسلامیەت بوایە ئەم وەزعەی لە بازاڕا ناخوڵقان وەرە بچۆ بازاڕ بزانە لەگەڵ ڕۆژانی ترا فەرقی چیە ئەم جا ئەم گرانیە ئەم شتە جاران حیزبی بەعسمان بیرێ ئێمە لە محافزەوە یەک قەراری دەرەکرد بۆ بازاڕ کێ حەدی هەبوو ئەسڵەن هەر هەر بێ قسەیان کا. ئیستا لە بەرەی سوڵتەکە خۆی مەقسەدێتی قەراریش دەرەکا لە ژێرەوە بەس دوایی هەر خۆیان تەتبیقی ناکەن کاک شوان بۆ بۆچوونی من ئەمە ئەگەر تۆ بۆ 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 بێ بۆ بێ بەرنامەیی سوڵتەکە بۆ ئەوەی کە بە ئیسلام نیە سوڵتەکە ڕێزم هەیە بۆی. بەڵێ. ئەم برای بەڕێزی سوپاس دەکەم. زۆر سپاس بۆ کاک عەلی لە سلێمانی. ڕێبین لە چۆمان. فەرموو کاک ڕێبین. باش کاک شوان. زۆر سپاس کاک ڕێبین. فەرموو. ئەمەت بی مەمنون. باش کاک شوان. پیرۆزبایی مانگی ڕەمەزان لێکەم. زۆر سپاس کاک ڕێبین ئەگەر دەنگی تەلەڤزیۆنەکە کز کەی. باشە بەسەر چاو. چاوت خۆش بێ فەرموو. بەڕاستی تەوەرەکەش تەوەرەکی جوانە. بەڵێ. داواکارم لە لە هەموو دوکاندارەکان بەڕاستی لە مانگی ڕەمەزاندا شتومەکانیان هەرزان بکەن بەڕاستی چکە بەڕاستی خەڵکی فەقیر زۆرە خەڵک شتی پێ ناکرێ لە مانگی ڕەمەزاندا داواکارم کە شتەکانیان هەرزان بکەن چونکە خەڵکی فەقیر گەلک زۆرە شتەکانیان ئەرزان بفرۆشن بەڕاستی. بەڵێ سپاس بۆ کاک ڕێبین لە چۆمان، خەیروڵا لە هەولێر. خەیروڵا لە هەولێر. چۆنی؟ زۆر سپاس کاک خەیروڵا فەرموو. کاکە دەست خۆشی ئەو بەرنامەیە لێکەم. زۆر سپاس دەکەم. بەڕەئی من بەڕەئی من مانگی ڕەمەزان مانگی گرانیە مانگی نەمانی کار و کاسبیە هیچ خەتای حکومەت نیە ئەوەتەی من بەبیرم دێ مانگی ڕەمەزان کار و کاسبی نامینێ هەر فەقیر زەرەرەکا خەڵکەکە خەتای خۆیەتی ئەجی ئەجینا مانگی ڕەمەزان ئەگەر مانگی خێر و خۆشی بوایە لە هەموو دنیا خەڵک مانگی ڕەمەزان یە بوو لە ئەوروپا و لە ئەمریکا و لە غەرب و لە هەموو دنیا بەس مانگەکە خۆی وایە خەڵک برسیە بێتن گرانی دێتە بازاڕەوە خەڵکەکە خۆی واکە ئەو خەڵکی کە بە ڕۆژووە بێتن ئەبێ خۆیشی عافیەتی ئەو وەزعەیە بێ. بەڵێ. باش زۆر سپاس. زۆر سپاس بۆ پەیوەندەکەت بڵێ نەرمین لە سلێمانی. نەرمین خان لە سلێمانی. بەڵێ ئەم کاتە باش. هەموو کاتێکت نەرمین خان فەرموو. سپاس دەکەم پیرۆزبایی جەژنی ڕەمەزانتان لێ ئەکەم لە حەموو لایەک ڕەمەزانتان لێ پیرۆز بێت. زۆر زۆر سپاس لە تۆش وەڵا پیرۆز بێت. هیوادارم تۆزێ ئەو دوکاندارانەش سەردان کەن تۆزێ بە خۆیان بچنەوە تێرونەوە ڕەمەزانە شت گران کەن لاخۆ ئیسلامن ئەمانە. بەڵێ. ئیتر سپاس دەکەم. بەڵێ سپاس بۆ نەرمین خان لە سلێمانی سپاس بۆ پەیوەندەکەت ئازاد عەلی لەسەر تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک دەڵێت سڵاو من ئازاد دیارە لە پیرەمەگرونەوە تێبینەکەی ناردووە دەڵێت ڕەمەزان پیرۆز بێت لە موسڵمانان هیوادارم دوکانی مەی فرۆشتن دابخرێت و نرخەکانی جێگیر بکرێت بەڵێ بەڕێزان هەر وەکو تێبینەکەی کاک ئازاد عەلی لە پیرەمەگرونەوە هیوادارم لەسەر تەواوی ڕێنمایەکانی تر قسە بکەن ئەگەر تێبینیتان هەبێ سەرنجتان هەبێ لەسەر ئامادەکاریەکانی ئەم مانگە هیوا شوانی دەڵێت ڕەمەزان مانای نەخواردنی زۆر و خەوتن نییە مانای بیرکەوتنەوەی دین و خودایە بیرکەوتنەوەی هەژاران هەروەها سوپا فۆتۆگرافی دەڵێت بەخێراتنی مانگی ڕەمەزانی پیرۆز لە هەموو مسلمانان دەکەم هیوادارین ئەم مانگە پیرۆز بێت و ببێتە خێر و بەرەکەت بۆ هەموو کوردستان و بە هیوای سەرکەوتنی شۆڕشی گەلی سووریاش. بەڵێ باوکی بەهمەن لە ئاکرێ. باوکی بەهمەن لە ئاکرێ. نازانم گوێ لە دەنگمانە باوکی بەهمەن بەڵێ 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 باوکی بەهمەن فەرموو. دەستخۆشی ئەو بەرنامەیە لێ دەکەم هیوای تەمەن درێژی و لەش ساغی بۆ جەنابت. زۆر زۆر سپاس دەکەم بۆ تۆش هەروا. بەڕاستی بەرنامەکە تەوەرەکە جێگای خۆیەتی ئەمڕۆ کە دیارە دەبینی تەوای بازارەکانی هەرێمی کوردستان گرانیەکی یەکجار یەکجار بەخۆی گرتوە من ئەم کێشەیە بۆ حکومەت ناگەڕێنمەوە هەقیقەت چونکە حکومەت ناتوانێت ئەگەر هاوڵاتی هاوکاری حکومەت نەبێت حکومەت ناتوانێت هەموو شتێک بکات من پێم کەواتە وایە باوکی من بەمن بەو کەسانە هاوڵاتی دەلێم چۆن ئەوانەی هاوکاری لەناو بازاڕ حکومەت بکات؟ کەلوپەل لە مانگی ڕەمەزاندا بەڵێ بە گران ئەفرۆشنەوە باوکی با بەمن با بێ ڕۆژی بن بۆی باس یعنی لە ڕاستی چارەسەرەکان گوناحێکی بکەین. زۆر زۆر گەورەیە یعنی تۆ لە مانگی ڕەمەزان کەلوپەل ئەوها بە شێوەیەکی وا بەرز نرخەکەی بەرز کەیەوە. بەڵێ پێت وایە باوکی بەمن هاوڵاتی چۆن. یارمەتی حکوومەت بدات لەم پرسەیە؟ هاوڵاتی کە حکوومەت نرخەکەی لەسەر کەل و پەلەکەی دیاری کرد ئەوانیش بە هەمان شێوە و دواتر یانی پێشی ئێستا چۆن بوو چۆن دەیان فرۆشت دەتوانن لەم مانگە بە نرخێکی کەمتر بفرۆشن لەبەرئەوەی دا خەلکێک سوودمەند بیت لەم مانگەدا چونکە ئەم مانگە مانگێکی زۆر پیرۆزە دیارە خەلکی هەرێمی کوردستان سەتا 95 ی بسلمانە. بەڵێ. زۆر زۆر سوپاسی جەنابت دەکەم. زۆر سپاس بۆ باوکی بەهمەن لە ئاکرێ، کاروان لە کەرکوک. کاک کاروان لە کەرکوک. ئەم کات باش. زۆر سپاس کاک کاروان. دەستخۆشی بەرنامەت لێکەم. زۆر سپاس دەکەین. سپاس بۆ جەنابتیش. بەڵام من پێم خۆشە حکومەتی هەرێمی کوردستان و ئەو وەزیرە بەڕێزانە سەردانی سعودیا بکەن. ئەو کاتە قانون لەوێیە قانون لە هەرێم نییە با قانون لێ وەرگن ئەو کاتە دێن با زەردان لە کوردستان خەڵکی چۆن ئیش و کارەکان تەتبیق بکەن هەموو هەموو داوا و دەرمانیشیان بە سعرە دایانێن کۆمپیوتەر پێ دەلێ لە بازار هەڵواسراوە ئەم بۆ نمونە ئەلێ ئەم حەپە بە بەوەنە پارەیە بەوەنە پارەیە زیاتر پێتیان فرۆشت شکاتمان داوا لەسەری نووسیت و ئەو سێدەری ئەگرن یان ئەو کاربەت ئەو جێگایە ئەگری با حکومەت بچێت سەیری ئەوێ بکات با پلانی ئەوێ وەرگرێت جا با بێ لە کوردستان تەتبیقی بکا بزانە خەڵکی گلەیی لە حکومەتی هەرێمەکە بەڵێ بزانە بزانە کارەبا بزانە بە لەناو شەقامەکان ئەگەر کارەبا ئەبینیت یەک وایرە کاربا بینیت هەمووی لەژێر ئەرزەوە ڕۆشتووە هیچ کەسێک فەقیر و جیاوازی و دەوڵەمەنی نییە لەوێ هەموو یەک مستەوایەکە چکم بۆ حکومەتەکان بەڕاستی ئیشەکە بۆ میلەت وەزیرەکان بەڕاستی ئیشەکەن بۆ بۆ فەقیر و بۆ خەڵکی ئەو وڵاتە با بچن پلانی ئەوێ وەرگرن باشتر وەکو پلانی ئەوروپا بۆ ئێمە لە کوردستان دابینەکەن ئێمە چیمان داوە لە پلانی ئەوروپا با بچن پلانی سعودیا وەرگرن باشترە پلانی بەڵێ کاک کاروان دەوڵەتەکان تر وەرگرن. زۆر سپاس بۆ کاک کاروان لە کەرکوک کوێستان لە سلێمانی فەرموو کوێستان خان. کوێستان خان لە سلێمانی. بەڵێ فەرموو کوێستان خان زۆر سپاس دەکەین فەرموو. وەڵا من پیرۆزبایی لە هەموو خەڵکی کوردستان ئەکەم بە بۆنەی ئەم مانگە پیرۆزەوە. هیوادارم مانگێکی زۆر خۆش و پڕ ئاشتی بێ بۆ هەموو لایەک. وەڵا من تێبینیەکم هەیە لەبارەی ڕەمەزانەوانێ. بەڵێ. حەز دەکەم تەلەڤیزیۆنەکەتان پێش ئەوەی مانگی ڕەمەزان بێت چەند شتێکی جوان هەیە خەڵک بزانێت یانی ئەو خۆراکانەی بەکارێنن لە بەربانگ و لە پارشێوە چی شتێ بەکاربێنن و چی سوودی هەیە ئەو شانە ڕوون بکرێتەوانێ بەڕاستی زۆر ئێمە لە کاتی بەربانگە شیرینی بەکارێنین یان ئەو شتانە زۆر بەکاریانێنین کە بۆ تەندروستیمان باش نییە پێم خۆشە ینی ئەو پێشوی ڕەمەزان بێت یان لە مانگی ڕەمەزانە ئەو شتانە ڕوون بکرێتەوە بۆ خەڵک بە تایبەتی ئەو ناوچانەی بەڕاستی لە ئاوەدانی و لە هەنێ شتی کە ضرورە لایان ئاشکرا نییە ئەو شتانە. بەڵێ. زۆر سپاس بۆ کوێستان خان لە سلێمانی، سەلمان لە هەولێر. فەرموو کاک سەلمان. کاک سەلمان. کاک سەلمان گوێت لێمانە؟ بەڵێ دیارە پەیوەندەکەی بەداخەوە پچڕا. فاتیمە خان لە سلێمانی فەرموو فاتیمە خان. فاتیمە خان لە سلێمانی. بەڵێ. بەڵێ فاتیمە خان. سڵاو لێ بێ. باش مانگی ڕەمەزان لە پیرۆز بێ لە تۆش و لە هەموو کارمەندان و گەلی کوردستان. زۆر زۆر سپاس لە تۆش پیرۆز بێ. کاک شوان گیان بە نسبەت ڕێنمایەکانی مانگی ڕەمەزانەوە ئەبێ حکومەتی هەرێمی کوردستان ڕێنمایی دابنێ بۆ هاوڵاتیان لەبەر ئەوەی هاوڵاتیان هەڕەمەکی ئەیەنە بەر یەکەم ساڵان هەر گەنجێک جگەرەی بە دەمەوە بوایە لە ناو بازاڕ حکومەت بیگرتایە ئەیکردە ژوورەوە ئەو مانگی ڕەمەزانە لە زیندانا بوو هەتا سزایەک بوو بۆ ئەوەی فێری ڕێنمایەکانی مانگی پیرۆزی ڕەمەزان بێ ئەمە یەک دووهەمیش نرخێکی وای دائەنا بۆ هاوڵاتیان لە بازاڕ بۆ ئەوەی لەو ڕێگەیە لانەدەن بۆ ئەوەی فەقیر و هەژار و دەوڵەمەنگ هەمووی وەکو یەک. سوودمەند بێ لە خواردنەی کە ئەیکڕێ نەک دەوڵەمەند بیکڕێ و فەقیرەکەش چاوی لێ بێ نەتوانێ بیکڕێ ئەمە ڕێنمایەکانی حکومەتی هەرێمی کوردستانە کە بۆ هاوڵاتیانی دەرەکا بەڵام بەداخەوە هیچ ڕێنماییەک دەرناکات بۆ هاوڵاتیان یاخود ئەم مەتعەمانەی کە کراونەتەوە ساڵان دوو مەتعەم سێ مەتعەمە کرایەوانێ و بەعزێک لە دەرەوەی شار و شوێنە گەشت و گوزارەکان ئەکرایەوە بەڵام بەداخەوە نە محافە پارێزگای سلێمانی نە حکومەتی هەرێمی کوردستان هیچ ڕێنمایەک و هیچ شتێکیان نییە بۆ مانگی ڕەمەزان کەواتە لێرە هاوڵاتیان بە هەر شێوەیە نرخی بازاڕ بەرزکەنەوە بێ حکومەتییە کەواتە فاتیمە هەر خان لەوەی شوێنێک چێشتخانەکان مەبەستت ئەو چێشتخانانەیە کە ئەو پارچە بەڵێ. قوماشەیان دانەناوە وەکو ڕێزێک بۆ ئەم مانگە بۆ موسڵمانان؟ بەڵێ لەبەر ئەوەی فەقیرێکە بە ڕۆژووە کاکە بەڵێ. کە بە ڕۆژوو ئەڕوا بێ ئەو بۆن و بەرامی گۆشت و کەبابەی یە بەسەرە نەفسی تێ ئەچێ یەعنی ئینسان نازانێ ئەمە گەڕێتەوە بۆ حکومەتی هەرێمی کوردستان یەعنی بەڵێ. گوناحەکەی گەڕێتەوە بۆ دەبا با رێنمایەکان دابنێ بۆ مانگی رەمەزان، هیوادارم حکومەتی هەرێمی کوردستان یا پەرلەمان چاوێ بخشێنێتەوە بۆ مانگی رەمەزانە بۆ هاوڵاتیان، هیوادارم با خەڵک فەقیر و هەژار سوودمەند بێ لەو خواردنەی بازاڕ کە ئەیفرۆشن با بێبەش نەبن، بەڵێ ئیتر ڕێز فاتیمە و خان. سوپاسم هەیە بۆ تۆ هەموو زۆر کارمەندان. زۆر سپاس سپاس بۆ پەیوەندەکەت وچانێک و پەیوەندەکانتان وەردەگرینەوە. بەڵێ بەڕێزان بەردەوامی لەگەڵتان لەسەر تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک شۆڕش قادر دەڵێت حکوومەت بەرپرسە لە جێگیرکردنی نرخەکان بەسام گۆران دەڵێت پێویستە لەسەر حکوومەت ئاگاداری بازار بێت هەر بازار باوەڕی نەکرد ڕەمەزان هات بە جارێک شتومەک گران بوو فەهمی گۆران دەڵێت سزادانی هەموو ئەو کەسانی کە پابند نابن بە ڕێنمایەکان و شارعلی دەڵێت من دەمەوێت بەو دوکاندارانە بڵێم بەسە ئیتر لە خوا بترسن کارزان سدیق دەڵێت هیوادارم مانگی ڕەمەزان ئازادی کەس زەوت نەکات شڤان لهۆنی دەڵێت ئیشەڵا مانگی خێر و خۆشی دەبێت بۆ میللەتی کورد و بەتایبەتی شاری سلێمانی ئازیز و چاودێری بازاڕەکان دەکرێت بەڵام بازرگانان هەندێکیان دەڵێت بێ ویژدانن ئەوە تێبینی شڤان لهۆنی بوو باوکی محەممەد لە سلێمانی فەرموو باوکی محەممەد باوکی محەمەد لە سلێمانی. کاک پشتیوانم کاتت باش. زۆر سپاس باوکی محەمەد. پیرۆزبایی مانگی ڕەمەزان لە سەرجەم خوشک و براکانم ئەکەم لە هەموو جیهان. بەڵێ. لە هەموو کارمەندانی ئێن ئاڕ تیش. زۆر سپاس. وەڵایی بەس سەبارەت بە بازاڕ دوێنێ لە بازاڕ سێ چوار عاربانە وەستاون پێکەوە یان خورمایە بە 4000 یان یا بە 5000 یا بە 7000 هەر یەک شتیشن. ئەڵێم براکەم تۆ بۆیە بە حەوهەزار ئەڵێ وەڵا من وای فرۆشتم ئەوەی خواریشان ئەڵێ وەڵایی من 3250 م پێیەوە لەناو عەلۆقەیە. بەڵێ باوکی ئەیا محەمەد. کابرا یا بە 4000 من 750 لێ ئیسفادە کەم بەس ئەو ئەیا بە حەوهەزار هەر عەینی شتیش. زیاتر ئیسفادە کە. جا داواکارم لە حکومەت خۆی هەوڵێک بۆ ئەم شتانە با نێڵێ ئاوا بازاڕ بەڕەڵایی پێوە دیار بێت و خۆی سەرپەرشتی کا نازانم ئەم حکومەتە خەریکی چییە. بەڵێ سپاس بۆ باوکی محەمەد لە سلێمانی ئەحمەد لە سلێمانی فەرموو کاک ئەحمەد. کاک ئەحمەد لە سلێمانی. کاک سامان کاتۆ باش. هەموو کاتێکت کاک ئەحمەد فەرموو. سپاسەکەم بێبی. زۆر سپاس. بەڕاستەکەی لەسەر مانگی ڕەمەزان و لەسەر ئەم حکومەتەی خۆمان بەڕاستی ئەم حکومەتەی خۆمان تەنیا حکومەتی بەربەست و تاسەیە. بەڵێ. ئەژینا تۆ فەرموو بە چی بەم جادووبانەی ئەم کوردستانی خۆمانە بڕۆ ئەو شوێنەی کە تێکەچێ چاکی ناکەن تەبان بەڵام ئەگەر مەسافەیەک ئەگەر لە مەسافەی 200 مەتریشا بێت جادەیەکی خۆش ببینی هیچی تیا نەبێت تاسێکیان تیا دروست کردووە کە ئەمە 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 بۆتە مایەی ماڵوێرانی خەڵکی ئەوە ئەوە لەسەرەوە لەسەر بۆ نمونە لەسەر مانگی ڕەمەزانی خۆمان کە ئێستا ئەم مانگی ڕەمەزان مانگی موسڵمانانە بەڵێ فەرموو نرخیان گەیانۆتە یعنی بە ڕاستیەکەی نرخ بە شێوەیەک بەرزبۆتەوە هەموو کەس لە توانای نییە کە بیکڕێ کە بتوانێت ئیداری خۆی بات ڕەقەمێکیان لە کەناڵ لە کەناڵەکانەوە بڵاو کردۆتەوە کە گوایە خەڵک پەیوەندیان پێوە کە ئەگەر لە شوێنێکا سەرپێچیەک یان خەڵک چۆن بزانێ مەگەر یعنی تۆ نرخێکت دانەناوە خەڵک چۆن یعنی بتوانێت تۆ پەیوەندی بە تۆ بکات یا ئەوەتا سبەینێ ئایا ئەو کەسە تووشی کێشە نابێت کە تەلەفۆن بۆ ئەوەکا و ئەو مەفرەزەی ئەو چیە بچێ بۆ ئەو شوێنەی کە نرخەکەی گرانە. باشە کاک ئەحمەد زۆر بە کورتی ئەگەر ئەم ئەم پرسیارەت لێ بکەین شیلان سنەیی لەسەر فەیسبوک دەڵێت خەتای خەڵک خۆیەتی وا ئەزانن هیچ نامێنێ شتێکی زۆر ئەکڕن وە خواست لەسەر کاڵاکان زیاد دەبێت کاڵاکانیش نرخیان نرخیان دەچێتە سەر بۆ مەبەستەی تا چەند ئەم تێبینی ئەم پێت وایە ڕاستە کە هاوڵاتیان وا دەزانن شتومەک نامێنێ کاڵا نامێنێ بۆیە بە شێوەیەکی زۆر دەیکڕن؟ بەڕاستەکەی ئەوە ئەوە پرسیار نییە یانی تۆ ئەمە چ پرسیارێک ئەمە چی ئەمەی داناوە هەر با خۆی لە خۆی بکاتەوە ئەبێ جوابەکەی بۆ ئەوە چی بێت کاکە ئەوە گریمان ڕەمەزان نەبوو هەچ کاتێکی تر بوو یانی تۆ ئیلا هەندێ نابێ خەڵک بە ئارەزووی دڵی خۆی ئەوەی کە ویستی بیکات لەم وڵاتە یانی بیخوات کە بەسیترین شتە یانی تۆ خواردنی تر بە تۆ خواردن لە خەڵک مەنع کرد مانای وایە تر بمرێتەوە. زۆر باشە سپاس بۆ کاک ئەحمەد لە سلێمانی کەپان لە سلێمانی سڵاو لێ بێ فەرموو. ئێوارە باش. زۆر سپاس کەپان خان. سەرەتا ناوەکەم غەڵەت نووسراوە کەتانە نەک کەپان بە بەڵێ ببورە ببورە. منیش پێم لەسەر سەیر بوو نازانم تەوەرەکە ناومانەکەیم نەزانی بەڵێ. لەسەر تەوەرەکە بەڕەئی من من ئەو گرانیەی بازاڕ ئەگەڕێنمەوە بۆ حکومەت بەڵێ. چونکە حکومەت توانیوێتی کۆنتڕۆڵی زۆربەی ئەو وەزعانە بکا کە لە کوردستان ڕووی یاوە بەڵێ. بەڵام لەگەڵ ئەوەیا ناتوانێت کۆنتڕۆڵی بازاڕ بکا و لەگەڵ ئەوەشا من پێم وایە حکومەت ئەتوانێ بە ئاسانترین شێوە نرخ بۆ دوکانارەکان دابنێ، نرخ بۆ ئەو شتومەکانە دابنێ کە یەتە کوردستانەوە و دوکانارەکانیش ئەتوان بە پێی ئەو نرخە مامەڵەی خۆیان بکەن. بەڵێ. بەڵام ئێستا کوردستان بۆ بە بازاڕی ئازاد، ئێ بازاڕی ئازادیش لای ئێمە وای لێ هاتووە دوکانار بە ئارەزووی خۆی سعر دائەنێت. بۆ نموونە لە دوکانێک ئەچی شتێک بە سعرێکە لە دوکانەکەی تەنیشتی بە سعرێکی ترە. ئەمە بازاڕی ئازاد نییە من ئەیگەڕێنمەوە بە یانی بە مانا ئابووریەکەی ئەتوانین بڵێ ئەمە بازاڕ یانی سەرەڕۆیەک لە بازاڕا هەیە هیچ نیزامێکی تیا نییە یانی خەتای خەڵکەکە نییە هیچ خەڵک شمەکی پێویستە مەجبوورە بیکڕێت هی وا هەیە ئەڵێ وا ئەزانێ بەس لە مانگی ڕەمەزانە خواردن ئەخورێ ئێ تەبعەن ئەو خواردنەی لە ڕەمەزانە ئەخورێ ڕۆژەکانی تر تۆ پێویستی نییە لەبەر ئەوە من ئەڵێم خەتاکە لە حکومەتەوەی ئەتوانێ کۆنتڕۆڵی بکا ئەگەر بیەوێت. بەڵێ سپاس بۆ کەتان خان لە سلێمانی. میران لە سلێمانی فەرموو کاک میران. میران لە سلێمانی. باش. زۆر سپاس کاک میران. هیوادارم بەرنامەکانتان هەروا بەردەوام بێت و شەرم شەرم هەندێک کەس بگرێت لە ڕووی ئەو بەرنامانەی ئێوەوان یانی بەڕاستی شتێکی جوانە. بەڵێ. تامان ئەم مانگە مانگ خێر و بەرەکەت و گیرابوونی دوعایە و زەکات و سەرفتری تیای دێ. بەڵێ. مانگێکی پڕ خۆشی و کامەرانی و بەرەکەتە بۆ هەموو موسڵمانانی دنیا بە تایبەتی موسڵمانانی هەرێمی کوردستان. بەداخەوە زۆر کەس نوێژ ئەکات و ئیتاعەتی خوا ئەکا و بە گرانی شت ئەفرۆشێ و وا بیرەکاتەوە کە یەعنی ئەو نوێژەی قبوڵە من لێرەوە پیان ئەڵێم ئەو نوێژەی کە ئەیکەن ئەو ڕۆژۆی کە ئیگرن کە شت بە گران ئەفرۆشن هیچ قبوڵ نییە و وەکو ئەو بڵقی سەرئاو وایە بەڕاستی پێو بڵێم پێویست داوا لە حکوومەتی هەرێمی کوردستانەکەی لیژنەی چاودێری تەواو نەک یەک و دوان و سیان بە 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 فرە لیژنە دروستی بکەن تێگەشی بۆی عقوبەی ئەو کەسانە بیرێ کە شت بە گرانە فرۆشت و ئیستیغلالی خەڵکەکەن و پارە و پولێکی باش پێکەوە نێن و بۆی خانوو و سەیارە و شتی جوانتری پێ بکڕن لەسەر حسابی ئەو ڕەش و ڕووتەی کوردستان تێگەشتی لەسەر حسابی خەڵک کە نوێژووەکا و نوێژەکا و بە ڕۆژووە بێ بەداخەوانێ ئەو کەسانە کە ئاوا ئەکەن من ناڵێم هەمووی زۆربەی شت بە ڕۆنی بەسەرچوو دروست دەکرێ وەکو ناوسازی و لوقمەخازی و ئەو شتانە وە هەروەها من شتێک هەیە حەز دەکەم بیڵێم من خەڵکی شاری سلێمانیم و ئاژدا و ئابام لەم شارەیا بڕاوەتەوە وەختی خۆی لە ڕەمەزانا زوربەی کاڵاکان بەدەست جولەکەکانی سلێمانیەوە بووە ئەو جولەکانە کە ڕەمەزان هاتووە لەو مانگەیا هەرچی شت هەبووە هەرزانیان کردووە لەبەر خاتری پیرۆزی مانگی ڕەمەزان بەڵام بەداخەوە ئیمڕۆ ئیستیغلالەکە وا کراوە وا کراوە بە شێوەیەک کەس بەسەر کەسەوە نییە و زوربەی شتی بەسەرچوو لە هەرێمی کوردستانا لە مانگی ڕەمەزانا ساغ ئەبێتەوە من ئیتر هەرەوەم هەیە وەگەر جەنابیشت شتێکەی هەبێ من لە خزمەتام. زۆر سپاس دەکەین سپاس بۆ پەیوەندیەکەت کاک میران لە سلێمانی بەڵێ کارزان هەر لە سلێمانی فەرموو کاک کارزان. گیان تۆ چۆنی بەقوربان. زۆر سپاس کاک کارزان. دەست خۆشی ئەو بەرنامە جوانەتان لێکەم وەڵایی زۆر زۆر کارزان سپاس نەبووم دەکەین. فەقیرە تێنەگەیی قەرەباڵخ بوو. بەڵێ کاک کارزان. ئا باوکی من وەڵاهی من گلەییم لەو بازاڕ و خۆ هەقیقەت هەمووی هەر گلەیی بوو منیش گلەییەکم لە بازاڕ هەیە کاکە وەڵا ئەم بەیانیە ڕۆیشتووم. مریشک و گۆشتم کڕیوە سیقەو هەبێ بەس بیەنم سەیری کە بایی 200 هەزار بوو بەس پێم بڵێ بۆچی ئاوا شتیان گران کردووە ئەی ئەم حکومەتە چیە کاوەی ئاگای لەم میللەتە نیە ئەوا من توانیم کڕیم بڵێین بڵێین من توانیم کڕیم ئەی یەکیکی تر چۆن ئەیکڕێ بەس ئەوەم پێ بڵێن. ئەبێ چاوێ بخشێنن بەم خهڵقا و ئەبێ ئەگایەکیان لە بازاڕ بێت و کاکە وەڵاهی وا نابێ بەخوا دەری ناهێنێ خەڵق ئاوا ژیان ناباتە سەر. بەڵێ سپاس بۆ ئەلو کاک کارزان بەڵێ کاک زۆر کارزان ئەگەر سپاستان قسێکت ئەکەم مابێ هیوادارم چاوێ بخشێنێ بەم خەڵقا و ئاگایارێکی ئەم خەڵقە بێ کاکە گوناحێگا بەخوا باوەڕکە زۆر شت گرانە. بەڵێ زۆر سپاس سپاس بۆ پەیوەندەکەت لەسەر تۆڕی کۆمەڵاتی فەیسبوک باوەڕ دۆکانی دەڵێت سڵاو ڕەمەزان مانگی بەخشندەیە بەڵام بازرگانەکانی ئێمە کردویانەتە مانگی کاسپی سامی عەبدوڵا دەڵێت هیوادارە مانگی ڕەمەزان بکەینە مانگی ئاشتەوایی و گردن ئازایی بۆ ئەوەی خوای گەورە ڕەحمان پێ بکات جێگر خۆشناو دەڵێت ڕەمەزان مانگی خێر و خۆشیە بە بەداخەوە بازرگانان ئەو هەلە دەقۆزنەوە لەو مانگەدا و کەرەستەکان گران دەکەن. جەمال جەلال دەڵێت سڵاو لە NRT دەستان خۆش بێ زۆر سپاسی دەکەین. دەڵێت بە نسبەت سعری بازار ئەوەی کە حکوومەت دەڵێت سعری داناوە لە سەر شتومەک ئەگەر ڕاست دەکات با دوو ڕۆژ پێش ڕەمەزانەوە هەرزانی بکە و سەرپێچی لەگەڵ ئەو کەسانەدا بکرێت. بەڵێ پەیوەندیکی ترمان لەگەڵدایە مەحموود لە بەردەڕەشەوە فەرموو کاک مەحموود. بەڵێ کاک مەحمود فەرموو. ئەلۆ سلام علیکم. علیکم السلام کاک مەحمود فەرموو. چۆنی بەرێز باشی؟ زۆر سپاس دەکەین. بەڵێ من لە ناحیە ڕۆبێ پەیوەندی پێ دەکەم زەرە قەزای بەردەڕەش. بەڵێ. بەڵێ لە هەمان ناحیەش کێشەی بەرزبوونەوەی شتومەت هەیە لە دوکانەکان. بەڵێ کاک محمود. بەڵێ پێشی ڕەمەزان بە دوو ڕۆژ سندقی تەماتە بە 2000 3000 بوو ئێستا ئەڕۆی کەچی ئەڵێ 6000 ئێ کاکە داوا لە حکومەت دەکەم سەحرێک لەسە ئەو فێقیانە دانێ بەڕاستی ئەو ژیانێ لەگەوانە هەر لەگەر مانگی ڕەمەزان مانگی پیرۆزە ئەوا سەحری تش بەرز دەکەنەوە کاکە عالەمیش فەقیرە بۆچی وا لە خەڵک دەکەن وەڵای گوناحن داوا لە حکومەت دەکەم سەحرێکیان بۆ لەسەر دانێت وا بەجێ مەیەلن تا کۆتایی ڕەمەزان. کاتێکی خۆش و ماڵئاوا. زۆر سپاس بۆ پەیوەندەکەت سپاس بۆ کاک مەحمود لە بەردەڕەش بەڵێ مەبەست لە سلێمانی فەرموو مەبەست خان. سڵاو لێبێ فەرموو. ئێوارەت باش کاک شوان. زۆر سپاس مەبەست خان فەرموو. دەستخۆشی بەرنامەکەت لێ کەم و تەوەرەکەت. زۆر زۆر سپاس دەکەم. پیرۆزبایی مانگی ڕەمەزانی پیرۆز لە بەڕێزت و هەموو کارمەندانی ئێن ئاڕ تی و موسڵمانانی زۆر زۆر سپاس جیهانەکەم. بە ناوی هەموویانەوە سپاس. بۆ تەوەرەکەت بەڕاستی چەند پەیوەندیەک لەمە پێش کە کاک ئەحمەد بوو لە سلێمانی من زۆر لەگەڵ قسەکانیام بەڵێ. ئەچیتە بازاڕ ئەبینی سێ عەرەبانە دانراوە هەرسێکیان یەک جۆر خورمان یەکیان بە حەوتە ئەچیتە لای سوێنە خوا ئەڵێ بەخوا شەش و نیو لەسەر خۆم کەوتووە ئەوەی تەنیشتی کە هەر هەمان جۆرە ئەڵێ بەخوا ئەیات بە پێنج ئەڵێ بەخوا چوار و نیو لەسەر خۆم کەوتووە جا ئێمە دەوا ڕوە کامیان بکەین و بەڵێ. سەبارەت بەوەش کە ئەو ژمارەیە لەسەر تەلەفیزۆن بڵاو ئەکەن و ئەڵێن ئەگەر هەر سەرپێچیەکتان بینی پەیوەندیمان پێوە بکەن باشە ئەگەر تۆ بە ئێمە نەڵێیت کە کام سعرە گونجاوە و لەوە زیاتر بێ ئێمە بە چیا بزانین کە ئەم سعرە سەرپێچی کردووە دەستخۆشیت لێکەم دووبارە و هیوای سەرکەوتنتان بۆ خواست. زۆر سپاس بۆ پەیوەندەکەت مەبەست خان بەڵێ عەلی لە هەولێر فەرموو کاک عەلی. کاک عەلی لە هەولێر. سلام علیکم. علیکم السلام کاک عەلی فەرموو. باشی برای بەڕێز. زۆر زۆر سپاس دەکەین. کاکە سەبارەت بە تەوەرەکەتان تەوەرەکەتان سەبارەت بە نرخی کەلوپەل لە مانگی ڕەمەزاندا. بەڵێ کاک عەلی. بەڕاستی لە لەو کوردستانە وەی لێ هاتووە ئینسانەکان بووینە یانی وەکو ئەڵقەی پەنجەی وەی وەی لێ هاتووە بەدەست مەسولەکە بەدەست مەسولەکان و بازرگانەکان. بەڵێ. ئێستا لە هەرێمی کوردستان دەبوایە نرخی کەلوپەلەکان، نرخی شتومەکان هەمووی نرخی لەسەر دیاری کرابایە. حکومەت بۆ مە لیژنە پێک دەهێنێ، لیژنە یانی بەڕاستی لەو لیژنانە بێزار بووین، لە درۆی ئەو لیژنانە بێزار بووین. حکومەتی هەرێمی کوردستان هەموو ساڵێ هەموو ساڵێ ئەو قسەی دووبارە دەکاتەوە کە گوایە لیژنەیەک پێک ئەهێنێ و نرخەکە نرخ لەسەر کەلوپەلەکان دادەنێ. بەڕاستی هیچ پلانێک نییە ئەبەد ئەو قسەیە وانییە ئەو شتانە ئەسل ئەسل و ئەساسی نییە. بەڵێ سپاس بۆ کاک عەلی لە هەولێر شادومان لە هەڵەبجە. کاک شۆڕم کاتۆ باش. زۆر زۆر سپاس کاک شادومان فەرموو. ئاگەمی کاک شوان. زۆر سپاس. من پێشنیارێکم هەیە کاک شوان. بەڵێ فەرموو. ئەگەر حکوومەت سعر لەسەر ینی کاڵاکان دانێ بۆ نمونە ئێستا ساری برنج بۆ نمونە 5000 بێت ئەگەر سعر هەموو ینی حکوومەت قرارێک دەرکە هەموو دوکاندارەکان سعر لەسەر کاڵاکانیان هەڵواسن بۆ نمونە لە هەموو دوکانێک لەسەر بنج بنوسرێ 5000 دینار و ڕۆژانە متابعەی بکات یعنی لیژنەی دارایی ڕۆژانە متابعەی ئەو سعرانە بکات هەر دوکاندارێک سەرپێچی کردبوو ئەتوانێت سزای بات بەڵام ئێستا دوکاندارەکان زۆربەیان ئەچی هەر دوکانە و بە ئارەزوی خۆی سعری داناوە یعنی بۆ نمونە دوکانێکەچی 5000 دوکانێکەچی 6000 بۆ نمونە یانی ئەگەر بێت و حکومەت چاودێری لەسەر ئەو سعرانە دانێ پێم وایە هەموو دوکاندارێک ئەتوانێ هەموو دوکاندارێک ناتوانێت بە ئارەزوی خۆی سعر دانێت. بەڵێ سپاس بۆ کاک شادومان لە هەڵەبجە دوا پەیوەندیمان کاک محەمەد لە چەمچەماڵ فەرموو کاک محەمەد. شوان گیانم کەرکوک. کاک محەمەد لە کەرکوکەوە پەیوەندیەکەی؟ کاک شوان گیان لە چەمچماڵەوە پەیوەندیەکەم برای بەڕێزم. زۆر سپاست دەکەم. برای ئازیزمی کاکە شوان گیان من دەست خۆشی بەرنامەکەت لێ ئەکەم بەڕاستی شتەکانتان زۆر مەعقوڵ بوو بەڕاستی هەموو ڕۆژێکیش لە جێی خۆیەتی. زۆر سپاست دەکەین بەڵێ. ئینجا بە زۆر بازاڕەوە ئێستاکە ئێمە ئەڵێی ئیسلامەکان ی موسڵمانەکان لە بازاڕەکانا سعرەکان گران ئەکەن بەڵام بەڕاستی کاک شوان ئەوە عەقڵی موسڵمانەکان نین ئەوە عەقڵی ئەو کەسانەن کە تجارەت ئەکەن لە بازاڕا و تێنەگەشتنە لە موسڵمان لە دین ئیسلام بەڕاستی بە پاکی خۆی هەقەتەن ئەبێت حکومەتی هەرێمی کوردستان ئەو کاتانەی کە ڕەمەزان دێ یان مناسبەیەکی دێ بۆ نمونە بۆ نەورۆز و بۆ هەر مناسبەیەک بەتایبەتیش بۆ ڕەمەزان ئەو لیژنانەی کە دروست دەکەن دەبێت ڕۆژانە سەردانی بازاڕ و دوکانەکان بکەن بۆ نمونە کاتێک بچوومان ئەڵێن ئەم ڕەمەزانە سعری بازاڕ بە ئۆتۆماتیکیان گران ئەبێت پارەکە بۆ گران ئەبێت ئەگەر بۆ نمونە کەسێکیان غەرامە کرد یاخود دوکانەکان با با پیشانی بەن بڵێن ئەم دوکانە غەرامە کراوە لە بەر سعرەکەی بەرز کردۆتەوە و ئەویش بەڵگەکانە ڕەنگە لیژنەکان ئیش بکەن بەڵام ئەو لیژنانە کە ئیشەکەن کەس نازانێت یان بۆ نمونە بازاڕەکان هەق وایە لە هەموو دوکانەکان لە هەموو شوێنەکان سعرەکان لەسەر دابنرێت بۆ نمونە ئەڵێین ئێمە تجارەتەکان لە کە لە ئەوروپا و لە وڵاتەکانی کە دێتە ناو حکوم هەرێمەکەی خۆمانەوە با باسی ئەوە نەکەین ئێمە با باسی مشک شتە خۆ مشک هەر برای خۆمان دروست دەکەین. بەڵێ سپاس بۆ کاک محمد لە چەمچەماڵ ببورە لەبەر تەواوبوونی کاتی بەرنامەکە کاک محمد زۆر سپاس بۆ پەیوەندەکەت بەڕێزان سبەینێ لە تەوەرێکی تری بەرنامەکەی خۆتان لەگەڵتان دەبین و پەیوەندەکانتان وەردەگرینەوە هەر لە خۆشیدا بن هەمیشە.